بله خوشحالم ما لگلتان بردم این جاری که ترسلاوتان لبیگ اچین لای توریشی که من که باز لای اچینو سعیدی کرد که این لروانگی یا سعی و توانکاریشی نیو دولتیا لام نیو دیا تا چن هاول دراوا لرگی یا سا و لرگی اوکسانی که لپواری یا سا یا خود کتی بیگ لسر یا سا یا خود لکیسکه بشوازه لشوازه کانی ترکاری لسرکن اما بچی هم بناسیند بگمان امش پیوستی با کوکرنوی پیوستی با بالگنامه پیوستی با ویکا جاری که تب جدی که لسرم بابتان بکره امام رولم توره مانا با خوشحالی و دکتر آوره من لگلایه که آوره حسین و که تو توره هنا و لجینا سایده که برزیان هم پرسیاری که لبکین لسر کتب و ناساندنی جینا ساید و تاوان کاریشی نیو دولتی و حولکان تا چند چرب بکره تو بونمونه ایم تنها لناو چه که خومان قطیز نکین چون که ام تاوان کاریا برام بر چندین ناو چو با هش قناخو و هر وها با چندین شواز آزاری کرد راو ایبزانی ده حالب جا انفال کران چون کاریان برام بر اوان کرد دکتر آوار اسلاو لیبیت اگر جو بیستی ایم اید بانی باش به ما خوش برزید کم رو راست خولا پرزگاه حالب جو لگل ما نید بلم رو جای چی ته بو انفال و تا چند کار کراو بو ویل روی یاسایی و انفال و کجینا سایت و کتاون کاری جینا دولتی بناسی رد دکتر سلاو لبت سلاو لبرستان امکاتتان باش سرطا سلاو درود دنیرم بو یعنی پاکی همو شهیدانی پروسی انفال که جینا سایدی نتوی کرد و همو شهیدانی کردوم رو بایدی لراسی دا انفال اکی کل پروسکانی جینا سایدی کرد که دا به هشت خوناق ل شش ناو چه جغرافی جوازی هریمی کردستان دا ل بیست دوی هزار نصد و اشتاوش دست پیدا کرد و ل ششی نوی هزار نصد و اشتاوش کوتای پید و ام کیسا کلو پروسی دا جماری کی زور سیاتر ل صد هزار کرد جنوسایی دکریت مالو ملکو سرچاوی جانیان ویران دکریت چندین آجل و بالنده و همو اوانه که سرچاوی جیانی خلکن لناو دبرید همو اوانش ای سلمانیت که اوی که لدجی کرد لپروسکانی انفال انجام دراو جینوسایده هر وش بو که پاش اوی رجمی بعض روخا دادگای بالای توانکاری عراقی پیکاد لسالی 2005 و کیسی انفال که بو لکیسکان لدادگای بالای توانکاری عراقی دا هر او بو لبستوچواری ششی 2007 دادگای بالای توانکاری عراقی به جوری مادی یانزو دوانزو سیانزی پیروب نرتکی کیسی انفالی و کود جینوساید و هر وحا و کود توانکانی دشمن روایتی و توانی جنگ ناسند زر باشا دکتر آوارتا دکتر آوارتا چند پیویست سلوی که ام کیسا با کیسی که جیهانی بکرد ام چاجده ای که بسر هرمی کردستان دا هات و بسر نتویق دا هات و تا چند پیویست ببرد دادگاه کانی دروی هرمی کردستانش و جیهانیش حتی او که بتوانه با کیسی که جیهانی بکرد و بناسی اندرد لراسی دا انفال لسال 1988 انجام دراو دادگاه ای که تاوانکارین و دولتی مانه که دادگاه تاوانکارین و دولتی هم دادگاه ایش بجوری ماده یانزه پیر رو نرد که که سکانی پیش دامزرندنی یا خود پیش چونه باری جبجه کردنی نبینه که دادگاه تاوانکارین دولتی لیه که حوتی 2002 رو شد باری جبجه کردنه و بوی انفال نپوان ره لو دادگاه داد بینی که سکه بگرید و دادگاه تومدبارکانی بگرید و انفال تومدبار سرککانی لدادگاه بالای توانکاری عراقی دا دادگاهی کراون و توان بارکان سزای یاسای خوان ورگردوه بلام اوی که پیویست لسر آسینی و دولتی ایشی لسر بکرید و زور کاد باز دکرید اگر این مانی هوشیاری که یاسای لسر او بخین رو اوی که لچو دکرید یکم لپرلمانی دولتان لپرلمانی ولاتان یاسای اگر بچید که نکولی کردن یا خود روایی دان و پاساوی نانو بو انفال بو جینوسایدی کرد لپروسکانی انفال یا خود هلبجه یا خود جینوسایدکانی دیکه و کوتاهان بناسیند. زود باشه دکتر. اما خال مرگایی کم. مرگایی دوام اوه که ل پارلمانی یاسین دولتی که بریتیا ل کاملا گشتینه توی کرد. خان لبش بریاره در بچت که او توانانی که ل دیجی کرد انجام دراون ل پروسکانی انفال به جنوسایب ناسنه که تا استا نه ل پارلمانی هیچ دولتی و نه ل پارلمانی یاسین دولتی نتوی کرد. خان کیسی کرد جنوسایدی کرد بیاسادانی پیدانن راو. باشه دکتر
لەلایەن کەسانی بوونە ڕاوێژکاری یاساییەوە وەکو بەڕێزی ئاماژەبیان لە پەرلەمانەوە دواتر پرێتە بەردەم دادگا بۆ کار لەسەر ئەوە ناکرێ بۆ کوردەکانی خۆمان ڕاوێژکاری یاساییەکانمان پارێزەرەکانمان بۆ تیمێک دروست ناکرێت کە ئەم کەیسە جارێکی تر گفتوگۆی لەسەر بکرێت لە نێو دادگای نێودەوڵەتی یا گفتوگۆی لەسەر بکرێت لە نێو دادگای عێراقا بۆ ئەوەی کە بتوانین زیاتر بابەتەکان بە شێوازێکی باش کاری لەسەر بکرێ بۆ ئەوەی کە ئەوانیش بڕیار لەسەر ئەم کەیسە بن هەوڵەکان نەدراوە یاخوو ڕێگری هەیە لە بەردەم هەوڵەکانە پێمان خۆشە تۆ ئاماژەی بەم بابەتە بیت لەڕاستیدا من پێم وایە هەوڵەکان دراوە بەڵام هەوڵەکان هەوڵی تاقەکەسین زیاتر هەوڵەکان بە دامەزراوەی نەکراون ئەم ڕۆژ جیهان زیاتر مامەڵە لەگەڵ دامەزراوە دەکات لە ساڵی 2008 سەرۆکایەتی هەرێمی کوردستان کەیسەکانی جینۆسایدی کورد بە تاوانی جینۆساید و دژبەمرۆڤایەتی و جەنگ دەناسێنێ و یەکێک لە خاڵی ئەو بڕیارەدا یەکێک لە خاڵەکانی بڕیارەکەدا داواکە لە حکومەتی هەرێمی کوردستان کە سکاڵا تۆمارکردن لە دژی ئەو کۆمپانیا و دەوڵەت و لایەن و بازرگانانی کە بەشدار بوون لە دابینکردنی چەقی کیمیایی لە دژی کورد دابینکردنی چەقی کیمیایی بۆ سەدام حوسێن و دژی کورد بەکاری هێناوە بەڵام ئەبینیتەوە لە 2008ەوە تا ئێستا 16 ساڵ تێپەڕێت تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان بۆ وەرکەوە نەسەوە ئەمەش ئەی سەلمێنێ کە حکومەتی هەرێمی کوردستان کە دام و دەزگاکانی هەرێمی کوردستان خەمساردن لە ئاست کەیسێکی گەوری وەکو جینۆسایدی کورد کە من پێم وایە ئەگەر هی نەتەوەیەکی دیکەی گروپێکی دیکە بۆە بێتوانی بەباشی ئیشی بۆ بکات و ئەم کەیسە بەکار بێنێ بۆ بەدەستهێنانی ئەو مافانی کە تا ئێستا بەدەستی نەهێناوە و بۆ پاراستنی ئەو مافانی کە بەدەستی هێناوە بۆی لە ڕاستیدا هەوڵی تاقەکەسی هەیە بەڵام خۆ باسمان کرد ئەمڕۆ پێویستە هەوڵەکان بە دامەزراوەیی بکرێن هاوکاری هەموو ئەوانە بکرێن کە دڵسۆزانە و سوودنەویستانە لەم بوارەدا ئیشەکەن ئەم توانایانە ئەم نووسینانە ئەم توێژینەوانە سوودیان لێ وەربگیرێت و کاری لەسەر بکرێت نەک لە ساڵێکدا ڕۆژێک بەڕاستی تەرخان بکرێ بۆ میادە بەڵکو دەبێ ئەمە خەمێکی گەورەی حکومەتی هەرێمی کوردستان بێ بەڵکو دەبێ بە ئەندازەی خۆڵی ئەم برینە بە ئەندازەی خۆڵی ئەم جینۆسایدە هەوڵەکان خۆڵ بکرێتەوە بەمبەستی ناساندنی ئەم کەیسە لەسەر ئاستی جیهان زۆر باشە ئەگەنا ئەمە ڕێگامانێ بۆ نمونە حکومەتی هەرێمی کوردستان لە چەندین دەوڵەتانی نەرایەتی هەیە و چەندین باڵوێزی عێراق لە وڵاتانی دەرەوە کوردن و چەندین نەرایەتی دەوڵەتانی دنیا لە هەرێمی کوردستاندان ئەکری ئالم ڕێگایانەوە تۆ سوود وەربگری و هەروەها کاتێکی بەهێزی دیکە کە باسمان کرد بەڕاستی کە کەیسی ئەنفالەکە بە جینۆساید ناسراوە لەسەر ئاستی ناوخۆ لە دادگادا ئەمە کاتێکی بەهێزە کە تۆ لەسەر ئاستی نێودەوڵەتی بەکاری بێنی وەکو دۆکۆمێنتێکی یاسایی کە بڵێ لەسەر ئاستی ناوخۆیی بە یاسا دانراو بە جینۆسایدی کوردان کەواتە ئەوەی ئەمێنێتەوە خۆناغە نێودەوڵەتیەکەیە ئاستە نێودەوڵەتیەکەیە کە بە جدی ئیشی لەسەر بکات و ئەو ڕێگایانە بە بنەما بگیرێ من دڵنیام کە ئەتوانرێ ئەنجامی باشی هەبێت و وەکەیسی جینۆسایدی کورد لەسەر ئاستی جیهان بە یاسادانی پێدا بدرێت زۆر باشە دکتۆر ئاوەر لە سەرەتادا ئاماژەت بۆ کرد لەوەی کە کاتێک ئەم کەیسانە بۆ ئەوەی کە بە جیهانی بکرێت و ببرێتە دادگا باڵەکانی جیهان پێویستی بە بەڵگە و دۆکۆمێنتاری هەیە ئەو بەڵگانەی کە لە ئێستادا بەردەستن بەسن بۆ ئەوەی کە بیست سەلمێنێت یاخود بەڵگەی دیکەش پێویستن لەوەی کە هەبێت لەوانەیە لەگەڵ ئەو هەموو مێژووە هەوراز و نوشەوەی کە لەگەلی کوردستانە هەبوو هەندێک لەو بەڵگانە لەناو چوبێتن لە ئێستایە بەڵێ ئەوەش پرسیارێکی زۆر دروستە منیش ئەوە بکێت بۆ لەو ڕەخنانەی کە ڕوبەڕووی ئەو حکومەتی هەرێمی کوردستان بە تایبەت وەزارەتی کاروباری شەیدان و ئەفاکراوان دەبێتەوە کە ئەوان لیژنەی باڵای بە جینۆساید ناساندنیان هەیە ئایا ئەوان لە هەوڵەکانیاندا لەگەڵ کۆمەڵگەی نێودەوڵەتی لەگەڵ ئەو دەوڵەتانی کە هەوڵیان داوە جینۆسایدی کوردی تێدا بناسێنن پاساوی ئەوان چی بووە کە جینۆسایدی کوردیان ناساندووە ئایا پاساوەکەیان ئەوەیە کە بەڵگەکان وەکو پێویستنین ئایا پاساوەکانیان ئەوەیە کە لە بۆچوونی یاسایی و لە بۆچوونی دەسەڵاتی یاسادانانی ئەواندا ئەوەیە کە ئەو تاوانانەی کە لە دژی کورد ئەنجام دراوە نەگەشتۆتە ئاستی جینۆساید ئایا پاساوی ئەوان ئەوانەیە ئەگەر ئەوانەیە با ئێمە بەڵگەی باشتر بخەینە ڕوو من پێم وانییە کە بەڵگەکان کافی نەبووبن بەس نەبووبن بەڵکو بەڵگەی زۆر زۆر باش هەیە و خودی دانپێدانانی دادگای باڵای تاوانکاری عێراقی پاش 61 دانیشتنی دادگا دەگاتە ئەو باوەڕی کەوەی لە دژی کورد ئەنجام دراوە لە ئەنفالدا جینۆسایدیان بەڵگەیەکی زۆر زۆر گرنگە و کە لەسەر ئاستی نێودەوڵەتی سوودی لێ وەربگیرێ بۆیە بن پێم وانییە بەڵگەکان کەم بن بەڵگەکان بەسن بەڵگەکان زۆر زۆر بەردەستن بەڵام هۆکاری ئەوەی کە نەناسێنراوە من پێم وابێت دڵسۆزانە و لە ڕاستیدا دامەزراوەییانە بابەتیانە ئیش بۆم کەیسە نەکراوە
زور باشا دكتور اگر خنوی بوکتی وی جینوی سایتی کرد کن و کو تاون کاریشی نو دولتی هم کتابانه تا چند گرینگیان هی پیگان هی بوی کپتوان جاری کتیم کتابانه اگر ورش گره تا سرزمانی جیهانی بتای بتی بوی کپتوان اما چه تنو او نتوانی که لسر ام کیسه بتوین کتابا کان رول یعن چیا یا خود اتوان لرگی او نوسراوانی که لسر جینو سایت هی اما نفچه تنو دادگا کانو رول یعن چیا بیا من خوش برز لسر ام بابتا بزانین تا چند کاریگری هی لسر ناساندنی تاوان کاری کرد. بله بدال نیایی رولی که زور باشی دوید نک به تنها کتاب او گروپانی که جنوسایی کردن آزار کیان جنوسایی دکیان به نوسین دکمینت کرد و ل هنری اند ل فیلمی اند ل سینما کانی اند ل فلسفه اند ل قانونی اند رنگی دعوت او سبارت به کتاب کان ل راسی دازو زوگرنگ ام کتابانه حتی استا و 36 سال انفال و حالا بجا و کدو جنوسایدی کرد انجام دراون بلام تا استا لراسی دا پیما به تا استا نزیکی سی ماستر نامه و دکتوران نامه لسر جنوسایدی کرد نوسراون که امش براسی رجی که زور زور کمه اگر براور دیکن با جنوسایدی ویتنام نزیکی 30,000 کتب 30,000 نوسراو لسر جنوسایدی ویتنام هیه سیر کهی برانبر جنوسایدی ویتنام هندی جنوسایدی کرد گورنیا و برین کهی هندی برین جنوسایدی کرد قولنیا بوی گرین گبراسی حکومتی هرمی کردوسان او کتبانی که هن بشکی زوریان بزانستیان نوسراون که بودجه یک ترخان که بو ورگیرانیان چون که امرو بزمانی ورگیران بو سر زمان زیندو و نیو دولتکان جهان بگا بدستی خوانرانی اولاتانش با امان جی اوی که امان بلگی زوزور گرینگن که لیویدا گفتگوی اوکراوه او الوستخراوه ترو او بوشو نخراوه ترو که اوی که لدجی کرد انجام دراوه جنوسایده و بر رگای جاواز و با اشکنجه دجوار لدجی کرد انجام دراوان بونم نتوه که سیری جنوسایدی حالا بجب که یعنی هیچ میجوی جنوسایده که هنده بوشواز انجام ندراوه که بچکی که قدق کراوی کیمیایی و برینکشی تنها جنوسایده کش که لروش یک نیه و لسالی کشتانی 1918 و 16 بلکو تا است که بریندارکان چهار سر ورناگرن جان دست برن بوی امانه گرینگه ام دوکومنتانه ام بلگانه ام کتابانی که نوسراون که بشه کی باشه نوکو باس مکل کتابی زانستین کتابی بابتین و کتابی اکن که باور جیرانیان ایم اپوانین کاریگری دابنین لسر آستی دسالاتی یا سادانانی ولاتان که بطوانن لرگی او دوکومنتانه و هلو خالیان شرکانه و با اوی یا سایگ تیپرینن با دان پیدانه با جنوسایدی کرده گرینگا ام کتابانه بزمانی نیو دولتی هبی بتابت بزمانی انگلیزی و بزمانی فرانسی و بزمان زیندوکان جهان بلان ده بینید لمش ده حکومت هریمی کردستان کم ترخمه بو دلم کم ترخمه چون که هلو بریاری که اماجن پی کرد یعنی که لبر یارکان اوی که حکومت هریمی کردستان هستید با کردنوی سنتری کی دوکومنت کردن بو دوکومنت کردنی همو او بلگانی که هیا که ایسلمین جنوسایر دیجی کرد انجام دراون و همو او نوسینو توجین و اکتبانی که لسر جنوسایدی کرد انجام دراون دوکومیت بکرین و ور بیارن بلام ده بینی دو تا استا اما نبینی نو سنتره پیکاتو و نو هولا دام زراوی گرنگه هیا که لعاز گرنگی و گوری جنوسایده که دارد زور باشا سالانه لحرمی کردستان یادی چنین روشی کار سات بر اکینوالوی که بس گلی کرد ده هاتو یاد کردنوی لسالک داتن هر لیک روش ده بس بو کسوکاری انفال کراوان کسوکاری شهیدان یا خود پیویز لچر وانگی که دیکه وکال سر امپرسه بکریت نخیر من پیمانی بز بید لراسی دا اگر استا سری هندوستان که این که هفته و حوث سال سر بخوایی ورگرد و بلام تا استا چندین فیلم برهم دهیند بوی نوی استا اشناب که دو جنوسایدی که بریتان دجی انجام داو هولوکوست چند سال تی اپر بسر انجام دانی دا یعنی تا استا فیلم برهمه هنیه بسر چی دا فیلم برهمه هنیه دوکومنتی هی یاسایی هی لسر او جنوسایدی که ردیجی انجام دراوا بویا من پیش نیارکم لراسیا کنال کردیا کان کنال آسمانی کان که استاد زور به کنال کان من لراسی ده همو برنامه کان هی این برنامه آبوریان هی برنامه ورزشیان هی برنامه تندرستیان هی این برنامه درونیان هی برنامه ترفیهیان هەیە بەڕاستی بەڵام بەرنامەیەکیان نییە بۆ هۆشیاری یاسایی و بەرنامەیەکیان نییە کە ئازاری جینۆسایدی کورد بلاوێنێتەوە ئەو تاوانانەی کە لە دژی کورد ئەنجام دراون لە ڕاستیدا نەوەی ئێستای پێ ئاشنا بکات کە ئەم نەتەوە کە ئێستا جۆرێک لە ئازادی هەیە ئەزموونی ئەم جینۆسایدانەشی کردووە لە ڕابردوودا بۆی لە ڕاستیدا گرنگە
لصالك دا يكجار ترخان يكروش ترخان نكري بو جينوسايدي ام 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 نتاوي بلكو بردوام وبكري بروغرامي خويندن وغرينجي بي بدريت وام جينوسايدا ببي بشكل پروردي تاكي كورد كا ام نتاوي اشك ازاري ازموني ام جينوسايداني بدول رابردو دا واستش دبينين بهوي اوي كيسكل لسر اسن دوغوتي بجينوسا بنو دوغوتينا كا بينين استش بردوام ام روبروي تاوان دبينو دبيني روزانه ام تركيا هريمي كردستان بموشك بفروقي بفروقوان يرشك هذا السري اما وكار شي وكار اوي كتا استنتوان راو لسر اس جهاني كسي جينوسايدي كربني ودوغوتي بكري وبني ودوغوتي كردني شي باريس بنديك بو كردستان بكتا استا ام او باريس بندي من بدست هنا بو براسي اطوان بلم بردوام روبروي هيرشو مترسی تاوین دولتی دبینه بله زور سپاس با آمده بود زور سپاس که بشه یکی راست خوال گلمانه بود زور سپاس